بۆ مسۆگەرکردنی ئەم شتانە خوای گەورە ئەفەرمێت وقال ربكم ادعوني استجب لكم ئەفەرمێت داوام لێ بکەن وقال ربكم ادعوني نزا بکەن داوا بکەن من وەڵامتان ئەیەمەوە. خوای گەورە زەمانی وەڵامەکەی کردووە بە شەرتێ تۆ مسۆگەری داواکاریەکەت کردبێ. ئینسان هەر کاتێ داوای شتێکی لێ بکەیت ئەڵێ ئەوە تۆ چەند جارە داوا لەم نەکەیت، چەند جار هاتیتە بەر دەرگاکەم، پاریش هەر ئەم داواکاریەو نەبوو، دوێنێش دەرمانەکەم بۆ نەکڕیت، ئەی پێرێش نەهاتیتە بەر دەرگاکە؟ ئەی مشکیلەی پێرێشم بۆ حەل نەکردی هەر توێش نەبووی هەفتەیە لەمەو پێش تەلەفۆنێ کرد هەر لە خۆیەوە ئینسان توڕابێ و هەڵەشاخێ بەڕووی ئەو کەسەیا کە دوو جار لە بەردەم مزگەوتەکەیا ئەیبینێت و داوای لێ ئەکات بەڵام خوای گەورە ئەگەر داوای لێ نەکەیت لێو توڕابێ لەبەر گەورەیی و لەبەر عەزەمەت و لەبەر غەنیەتی خۆی لەبەر دەوڵەمەنی خۆی وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين خوای گەورە فەرمێ داوان لێکەم بتان نەمێ ئەوانەی کە داوام لێ ناکەن متەکەبرن سبحان اللە هەر یەکسەر بەڵێ یەعنی کە تۆ داوا ناکەیت و دەست بەرز ناکەیتەوە دوو شتە یان پێویستێ بە خوا نییە منەتێ پێی نییە یاخود مەئیوسیت و ئیتر بێچارەیت تاقەتێکی نییە دەست بەرز کەیتەوە ئەمانە لەم دوو سیفەتەیە ئینسان کە تێبکەوێ خوا نەخواستە ئەمەی پێ ببڕێ زۆر خەتەرە بۆیە ئەبێ هەر یەکە لە ئێمە ئەمە چەکی دەستمان بێ دوعا چەکێکە هەر کاتێ ئاوا لە پەکانە کردەوە هەموو چەکە قورسەکان و هەموو چەکە سووکەکان ئەتوانی بەکار بێنیت ئەتوانیت هەموو ڕەحمەتەکانی ئاسمان دابارێنیت تەنها ئا بەمە هیچی تر. وإذا سألك عبادی عني فإنی قریب خوای گەورە ئەفەرمێ بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەگەر بەندەکانم پرسیاری منیان لێ کردی بڵێ نا مەڵێ خوای گەورە خۆی یەتە سەر خە دەفەرمێ فإنی قریب من نزیکم ئەگەر ئەوان پرسیاری منیان لێ کردی ئەوا من نزیکم. سەحابەکان ئەفەرموون ئێمە لە خزمەتی پێغەمبەری خوایە بووین صلی الله علیه وسلم دوعامانە کرد و الله ئەکبەرمانە کرد و دەنگمان بەرزە کردەوە. فەرمووی أيها الناس أربعوا على أنفسكم فإنكم لا تدعون صما ولا غائبا إنكم تدعون سمیعا بصیرا سەحابەکان دەنگیان بەرزە کردەوە دوعایان ئەکرد و زیکریان ئەکرد پێخەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی لەسەر خۆ بن خۆتان هیلاک مەکەن ئێوە داوا لە کەسێ ناکەن کە کەڕ بێ و دوور بێ ئێوە داوا لە کەسێکەکەن کە گوێی لێتانە و لە ڕەشمە و لە ملی حوشترەکانتان بۆتان نزیکترە هەتا ئەو حەدە بڵێ.